بەڵێ جارێکی تر سڵاوتان لەبێت دەست خۆش نامۆ سڵاو ڕێزمان هەیە دیارە بۆ خات و ئیلهام لە هەر جەهێکی بێ خارنێوان چ بوو ئەفرینی بوو بخوا ئیلهام ئەحمەد ئەفرینەیە یەکش ئەفرینی بە بێگومان سفرەیەوان بەری هەر تشتی دەبێ زەیتون لەسەر هەبێ بەڵێ باسی وەشی کرد مەجبورە ئەفرینی بە زەیتونان تێ ناسکردن زەیتونی ئەفرینی گەلێکی خۆشن دەبێ زەیت هەبە مەشبورە ئەوژی تشتێکی ترادیسیۆنەل بێت زەیت و زعتر هەبە بەڵام سفرەکە نە ئەمریکی بوو نە ئەفرینی بوو ئەو لە ئەمریکا بوون نە لە ئەفرینی بوون یعنی ئەفرینی بچن کو دەرێ خواردنا خۆ بخۆرە دەبن جلوبەرگی خۆ بخۆرە دەبن کولتورە خۆ بخۆرە دەبن ئەفرینی دوی وەریدە گەلێکی زیرەکن یعنی جهێندن بەشێندن یەن کوردستانی زیرەکتر مەسەلەن هاتنە هەولێرێ زانی بە سەد حەزاران دارên ئەفرینێ شتلێن دارên ئەفرینێ ji ئەفرینێ ئانینە لە سلێمانیە چاندنە لە هەولێرێ چاندنە شتێکی گەلێک باشە کەلتوری خۆیان بڵاو بکەنەوە لە باشووری کوردستانی چێکرد شتێکی گەلێک باشە ڕێستۆران تێ تایبەتی وان ژی هەنە لە سلێمانی نزانم لێ لە هەولێرێ هەنە